تایبەتە بە یەکێک لە شێوەکارە دەستڕەنگین و بە ئەزموونەکانی باشووری کوردستان و شاری سلێمانی ئەویش کاروان قادر کابانەکە لە ڕێگای تابلۆکانیەوە سەرنجی چەندان هونەرمەندی بەلای خۆیدا ڕاکێشاوە. زۆرێک لە هونەرمەندان قسە و باسیان لەسەر تابلۆ و وێنەکانی ئەم هونەرمەندە دەستڕەنگی نەکردووە کە لە تابلۆکانی شێوازی ڕەنگ و گونجاندن و بیرۆکەی ئەو و کردنە واقعی وێنەکان بۆتە بابەتی گرنگ و قسە و باسی زۆری لەسەر کراوە و پانزەمین پێشنگای تایبەتی خۆی کردووەوە کە چەندین وێنی جوان و جۆراجۆری نمایش کردووە و ئەمڕۆ کۆتا ڕۆژی پێشنگاکەی بوو وە گفتوگۆ کرا لەسەر کۆی وێنەکانی کە لەوێ بۆەوە بە ئامادەبوونی خەڵکێکی زۆر و بینەرێکی زۆر ڕوناکردنی و غۆڵەکە و بینەری پێشنگاکە بوون کاروان قادر کابان بۆ خۆشی دەست و پەنجێکی ڕەنگین و جوان لە نێو شێوەکارانی کووردا و توانیوێتی لە ڕێگای پێشنگا و تابلۆکانیەوە سەرنجی زۆر بەلای خۆیدا ڕابکێشێت. لە هۆڵی نیشتیمانی ئەم لە سوورەکە پانزەمین پێشنگای تایبەتی کاروان قادر کابان کرایەوە لە ڕۆژانی 1 تا 4 یانزەی 2021. کاروان قادر کابان لە ساڵی 1968 لە شاری سلێمانی لەدایکبووە. دەرچووی هیچ پەیمانگا و ئەکادیمیەکی هونەری نییە و خۆڕسکانە کاری هونەری فێر بووە. خاونی دە پێشنگای تایبەتەوە بەشداری لە 150 پێشنگای هاوبەش کردووە لە ناو دەرەوەی کوردستان. یەکەم پێشنگای لە ساڵی 1986 لە هۆڵی مۆزەخانی سلێمانی کردوەتەوە.